عراق و هەرێمی کوردستان داهاتی سەرەکیان بەرهەمی نەوتەوە و بەشێکی کەمیشی داهاتی نانەوتیە. زیادبوونی قەیرانی دارایی و دابەزینی نرخی نەوت لە چەند ساڵی ڕابردوو بووە هۆی دروستبوونی کورتێنانی بودجە و کەمبوونەوەی داهاتەکان. لە ئێستادا عێراق بە شێوەیەکی بەرچاو داهات و یەدەگی دراوی بەرز بۆتەوە. هەیسەم جەبووری ڕاوێژکاری دارایی مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق ڕاگەیاند زیادەی وڵات تا کۆتایی ئەمساڵ دەگاتە 25 تریلیۆن دینار. ئەمە جگە لە دراوی یەدەگی بیانی کە لە ئێستادا گەیشتۆتە 85 ملیارد دۆلار و بەرپرسانی دارایی عێراقیش پێشبینی دەکەن بۆ کۆتایی ئەمساڵ بگاتە 90 ملیارد دۆلار. ماوەی چەند ساڵێکە داهاتی عێراق بە ڕێژەیەکی بەرچاو بەرز دەبێتەوە و کورتێنان کۆتایی هاتووە. پێچەوانەی ئەمە داهاتی هەرێمی کوردستان لە ماوەی 3 ساڵی ڕابردوودا کورتهێنانی هەبووە. لە نوێترین لێدوانیدا جوتیار عادل وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند کۆی گشتی داهاتی حکومەت لە ماوەی 3 ساڵی کابینەی نوێمدا 46.3 تریلیۆن دینار بووە. کۆی گشتی خەرجیەکانی 49.8 تریلیۆن دینار بووە. بە وتەی جوتیار عادل خەرجیەکانی حکومەتی هەرێمی کوردستان پێک دێت لە موچە خەرجیەکانی نەوت بەکارخستن و وەبەرهێنان و کرێی وێستگەکانی کارەبا، هەروەها دانەوەی بەشێک لە قەرزەکان. بەم پێیەش بێت کورتێنان لە هەرێمی کوردستان 3.5 تریلیۆن ملیارد دینارە. لەو بارەیەوە ئەنوەر کەریم شارەزای ئابووری و ئەندامی ژووری توێژینەوەکانی بزوتنەوەی گۆڕان گۆشەی ئابووری بۆ KNN دووە وتی ئەو داتایی حکومەتی هەرێم بڵاوی کردوتەوە سەبارەت بە خەرجی و داهات دژبەیەکێکی ڕوونی تێدایە، چونکە ناکرێت کورتێنان لە داهاتدا هەبێت و لە هەمان کاتیشدا بڵێیت قەرزم داوەتەوە. سەبارەت بە جیاوازی داهات لە هەرێم و عێراق ئەنوەر کەریم وتی فرۆشی نەوتی هەرێم بە نرخێکی کەمتر لە عێراق و ناشەفافی لە گرێبەسەر نەوتیەکانی هەرێم و تێچووی زۆرتری کرێی دەرهێنانی نەوت و بەرهەمهێنان هۆکاری سەرەکین بۆ کەمی داهات. ئەمە جگە لەو داهاتەی کە لە ناوخۆ هەیە و بەشێکی زۆری بۆ کۆمپانیا ئاهلیەکان دەڕوات. چاودێرانی ئابووری جەخت دەکەنەوە کە حکومەتی هەرێم تا ئێستا بەهۆی ناشەفافی گرێبەستی نەوتی و ناڕوونی لە داهات ناتوانرێت هیچ هەڵسەنگاندنێک بۆ بڕی خەرجی و داهاتەکەی بکرێت و ئەوەشی حکومەتی هەرێم بڵاوی دەکاتەوە جێگای پرسیارە.